والسلام على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هەر کاتێک جەنازەیەکی بشار داتەوە ئەیفەرموو بە هاوەڵەکانی دوعای بۆ بکەن الله جل جلاله زمانی پاراو کە و جێگیری کە وەڵامی پرسیارەکانی ناو گۆڕی پێ بدرێتەوە. مش داواکەین لە الله سبحانه وتعالى کە زبانی ئەم دایە حاجیە جێگیر بکە و وەڵامی پرسیارەکانی پێ بدرێتەوە. داواکارین لە الله سبحانه وتعالى زبانی جێگیر بکە و وەڵامی پرسیارەکانی پێ بدرێتەوە. یا الله زبانی جێگیر بکە و وەڵامی پرسیارەکانی پێ بدرێتەوە. ئەمە سەرەنجامی هەموومانە. ئەو ئینسانە براوەیە کە هاتە ناو ئەم گۆڕە کرداری پێبێ ئەوەندەی کە ڕزگاری کا لە ئاگر. الله جل جلاله لە قورئانا فەرمێ كل نفس ذائقة الموت، فەرمێ هەموو ئینسانێک ئەوەی خاوەنی ڕۆح بێ ئەبێ بمرێ. وإنما توفون أجوركم يوم القيامة، ئێوە لە ڕۆژی قیامەتە پاداشتی کردارەکانتان وەرەگرنەوە، سەرەنجامی کردارەکانی خۆتانە بینەوە. فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز، هەر کەسێ ڕزگاری بێ لە جەهەنەم و بچێتە بەهەشت ئەوە براوە. کێ ئازایە لە یاک جواتە براوە؟ ئەوەیە کە هاتە ناو ئەم گۆڕە وەڵامی پێ بدرێتەوە هی ئەو سێ پرسیارە کە 1400 ساڵە هەموو بەشەریەت ئەزانێ ئەو سێ پرسیارە چییە وەلی ئەکرێ، بەس بەداخەوە کەم کەس لی دەرەچێت، کەم کەس دەتوانێ سەرگەرتوو بێت. یایە بۆیە فەرمێ ئەوەی ڕزگاری بێ لە ئاگر بخرێتە بەهەشت ئەوە براوە. وما الحياة الدنيا إلا متاع الغرور، ژیانی دنیا چێژێکە، چێژێکی کەمە، بە شێوەیەک لە ڕۆژی قیامەتا کە زیینوە کریتەوە پێتەوترێ كم لبثتم في الأرض عدد سنين، چەند ساڵ لەسەر زەویا ژیاوی؟ تۆیەک کە لەوانەیە 100 ساڵ ژیابی ئەڵێی چی؟ قالوا لبثنا يوما أو بعض يوم، یا ڕۆژێک ژیاوین یا بەشێ لە ڕۆژێک تاقی ئەوەند. یا بۆیە تۆ بەوە لە خۆت بایی نەبی، بۆ غەڕانە بی، کارێ بکەی کە لێرە ڕزگار بتوانی جواب بیتەوە، کە بەداخەوە زۆربەمان لێی بێ ئاگای. کێ لە ئێمە ئەتوانێ ضەمانی خۆی بکە کە ئەم ڕۆژی کە سەعاتێکی تر زیندوو؟ کەسمان ناتوانێت، هیچ کەسێکمان. کەچی هەر هەمووشمان ئەمەمان لە یاد کرد، خەیاڵمان لای نییە، هەر ناڵی ڕۆژێ لە ڕۆژان ئاوامان هەموو بۆیە. بەڕاستی کارەساتە ئەوە سەر ئەنجامە بێ خۆتی بۆ ئامادە نەکەی، خۆت ئامادەکەی بۆ نانیەوە، بۆ جێگای خەوی شەو، بەس خۆت ئامادە ناکەی بۆ ڕاکشان لەناو ئەم گۆڕە کە هاتیشی تەناوی هیچ شتێ بە کەڵکێ نایە. الله سبحانه وتعالى فەرمێ يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. هەر هەمومان هەرچیکەین لەم دنیا، هەموو هەوڵ و کۆشێکمان بۆ چییە؟ مال، بەنو، ماڵ و سەرۆ سامان، منداڵ، هەمووان ئیش بۆ واکەین. سبحان الله هیچیشی بەکەڵکمان نایە. الله جل جلاله فەرمێ ڕۆژی قیامەت ئەو دوانە هیچی بەکەڵکتان نایە ئللا چی نەبێ؟ من أتى الله بقلب سليم. بگەیتە ئێرە و دڵ سەلامەت بێ، وەکو حەسەنی بەصریە فەرمێ لە کوفر، لە شیرک، لە نیفاق، لە بیدعە، لە فسق، بەس ئەوە ڕزگارە. بەڕاستی ئێمە زۆر بێباکین لەو سەرەنجامەی بۆی ڕێین. بەداخەوە لەبریەوەی هەوڵ بدەین کردارمان مراقبە بکەین، گفتارمان مراقبە بکەین، بزانین چی ئەهێنینە ئێرە، ئێمە بەس هۆشمان لای ئەوەیە لە دنیا چۆن بخۆین، چۆن بخۆینەوە، چۆن بخەوین، چۆن هەستینەوە بۆ ڕۆژی دوایی دیسان دەستکەینەوە بۆ بابەت، بێ ئەوەی بە خۆمانە بچینەوە، بێ ئەوەی بەهۆش خۆمانە بینەوە، ئاگاداری خۆمان بین. ڕۆژێ لە ڕۆژان ئینە ناو ئێرە بکەینە سەر گۆڕ و ئەوە سپێرین بەخاک بەجێ هێڵین و ئەڕۆینەوە. بەڵام عاقڵ ئەو کەسەیە، وریا ئەو کەسەیە کە لێرە ڕۆشتەوە گۆڕانکاری لە ژیانی خۆیان حسابێک بۆ چاڵە بکا کە ئێستا بە دیار خۆمانەوە ئەمە هەمووی کەس و کار و ئازیز و خۆشەویستی خۆینەوە تا 2 مەتر خۆڵیان بەسەرە. کێ خۆشیەوەی لە دنیای ئاوە بەجێت کات؟ 2 مەتر خۆڵی بەسەر ئاگا و بەجێت هێڵێ ڕواتەوە ماڵ، ئەمێنیتەوە خۆت و کردارەکان. وەکو رسول الله صلى الله عليه وسلم فەرمی يتبع الميت ثلاث، ئینسان کە مرد سێ شت دوایەکەوێت. یەکەمیان ئەفەرمێ ئەهلوه، دووەمیان مالوه، سێمیان عەمەلوه. ئەهلی کەسوکاری ئەوەتا هاتووە، ماڵ و سەروەت و سامانەکەی کە میراتیە و بەجێ ماوە لەگەڵ کەسوکارەکەیەتی و کردارەکانی خۆی. ئەفەرمێ یرجع اثنان و یبقی واحد، دوان ئەگەڕێتەوە یەک دانە لەگەڵی بەجێ ئەمێنێ، ئەویش بەس چییە؟ بەس کردارەکەیەتی. جا بەڕاستی ئەم جیلە کە دایە حاجی تەمەنی هەبوو ماشەڵا و من کە ئەو بە تەمەنانە بینم سەرنجیانەیەم یان بزانم پەروەردەیان چۆن بووە، بزانم ڕەوشتیان چۆن بووە. ئەبەو تەمەنەوە کە دا ئەنیش لە لای کچەکەی ماڵی بەرامبەرمان بوو، من زۆر سەرنجمایە کە ئەڕۆشتم لێوە سەلامم لێ کرد، بەو تەمەنەوە وابزانم نزیکی 100 بوو بۆ کە من سەلامم لێ کرد خۆی کۆ کردەوە، ئەو پەڕی ڕێز و احترامیان وا و لەچکی توڕ نەکردەوە بەو تەمەنەوە. ئەو پیرە ئێسەش گەنجە بینی چیە حتا بۆی بکرێ خۆی ڕووتەکاتەوە. یعنی بەڕاستی ئەم جیلە ڕۆشتنەوە وا تەواوە بن. ئێمە بەجێ مێنین لە ناو جیلێکە کە نەک حساب بۆ گۆڕ ناکە، بەخوا حساب نە بۆ پەروەردە کە حساب نە بۆ ڕەوشتەکە نە بۆ هیچ شتێ. بەداخەوە ئێمە هەقە کە ئەمانە ئاوا ئەڕۆن و بەجێمانەیەڵن، پێش هەموو شتێ خەفەتبار بین بۆ پەروەردەی لەگەڵ خۆیانیان بن. ئەو پەروەردە و ئەخلاق و ڕێز و دینە نەماوە، ئەمان لەگەڵ خۆیانەی بن و ئەوی بەجێمێنێ هەمووی پۆخڵاوە، هیچی ئەوە نییە کە ئەوان لەسەری بوون. من کە ئەمانە وەفاتەکەن بەڕاستی خەفەتی پێخۆم، کە ئەمانە ئەکەونە جێگە بەڕاستی خەفەتی پێخۆم، چونکە وردە وردە ئەوانە قدوە بوون بۆ چەندین کچی ئێمە، بۆ چەندین کوڕی ئێمە. ئەوانە ڕۆن و ئێمە بەجێمێنین و ساڵ بە ساڵیش خراپترە بین، وەکو چۆن رسول الله صلى الله عليه وسلم فەرمێ لا يأتي زمان إلا الذي بعده شر منه، فەرمێ هیچ سەردەمێ نایە ئیلا ئەوەی دوای خۆی خراپتر لە خۆی. لەوانەیە هەمووی هۆشی لایەوە بێ بڵێ برسیە بین تونیە بین، نا فەرمێ وا ناڵێم رسول الله صلى الله عليه وسلم، فەرمێ بەس مۆ نییە بذهاب خياركم وبقاء شراركم، چاکەکانتان ئەڕۆن خراپەکانتان بەجێمێن. فەرموو بڕۆ ئێستا ئەو پەروەردەیە لە ناو چەندین بنەماڵەیە بدۆزەرەوە جارێکتر نەبین. بە هەمان شێوە هەندێک پیرمانێ ها سەیری خۆمانگەین جامانە نەماوە بەسەرمانە وایە لەو ساکە ئاوا ئامادە بوون لە گۆڕستانە هەمووی جامانە بەسەر بوو، عەمامە بەسەر بوو، هەمووی شکڵ و شێوەیەکی پێوە بوو کە هەم لە کورد دەچوو هەم بە تاویش لە مسلمان چوو. بەڕاستی ئەو نمونانەمان تیا نەماوە، وردە وردەکەم بۆتەوە و تا بژڕوە خراپترە بین، چونکە ئەمە چاکەکانمان نەڕۆن بەڕاستی ئێمە پۆخڵاواتەکەین بەجێمێنین، خراپەکەین بەجێمێنین. داواکەم لە ئەڵڵا جل جلاله ڕەحم بە ئێمە بکە، بمانگێڕێتەوە سەر ڕەوشتی ئەوان، سەر دیانەتی ئەوان، سەر ئەخلاقی ئەوان. داواکارم لە ئەڵڵا سبحانه وتعالی لە گوناهی خۆش بێ، گۆڕەکەی بۆ بکا بە باخێ لە باخەکانی بەهەشت. داواکارم لە ئەڵڵا سبحانه وتعالی سەبوری کەسوکاری بدا. داواکارم لە ئەڵڵا جل جلاله جەزایان بداتەوە و سەربەرزیان بکات، چونکە بەڕاستی ماوەیەکی زۆر بوو لە جێیا بوو و ئەوانیش کەمتەرخەمیان نەکردووە، ئەو پەڕی ماندووبوونی خۆیان لەگەڵ یا کێشاوە، وەفایان هەبوو بۆ دایکیان. خوای پەروەردگار ڕەحمیان پێ بکا و ڕەحم کا بەنەوەی هەموو لایەک. داواکارم لە ئەڵڵا جل جلاله بیکاتە مایەی پەند بۆ ئێمەش، پەندی لێ وەربگرین و خۆمانی بۆ ئامادە بکەین ئەم گۆڕە ڕۆژێ لە ڕۆژان ئێمەش هاتینە ناوی، بە سەربەرزی بێینە ناوی و بتوانین جوابی پرسیارەکانی ناو گۆڕەکەمان بدەینەوە. خوای پەروەردگار لە هەموو لایەک خۆش بێ، بەخێر بێن، ئەرکتان کێشاوە. ئەوە.